زەکەریا پێغەمبەر صلی الله علیه وسلم چۆتە ساڵەوە ئەختیار بووە بێتاقەت بۆتە پیرەمێرد پیرەپیاو خێزانەکەشی پیرێژنێکە خوا مناڵی پیان نەداوە مناڵیان نییە دەڵێ خوایە گیان ئینی وهن العظم منی خوایە گیان خۆت ئاگداری من ئەختیار بوومە هێزم تیا نەماوە ئێسقانم لاواز بووە لاشەم لاواز بووە بێتاقەتم بێزارم بەهۆی ئازاری ئەختیاریەوە سەرم سپی بووە مووەکانم سپی بوونە خوایە گیان منداڵێکم پێ ببەخشە لەم ئاخری پیریە ئەخر کەسێک تەمەنی لە سەروی هەشتا ساڵ بێ پیرێژنەکەی پیر بوو بێت و لەگەڵ ئەوەشا پیرێژنەکەشی سبحان الله خوای گەورە دەفەرمێ مناڵی نەئەبوو هەر بە گەنجیش مناڵی نەئەبوو چۆن خۆمان پێ دەڵێن فڵان کەس نەزۆکە وەرە داوا بکە لە خوای گەورە مناڵت پێ ببەخشێ لە کاتێکا خێزانت نەزۆکە و هەر منداڵی ئەسڵەن نابێت لەگەڵەوشا پیرێژنێکە چۆن دەڵی ددانی لە دەما نەماوە ئەمە شتێکە بەلای تۆ قورسە ناو کۆمەڵگادا زۆر قورسە بەڵام لای خوا قورس نییە شکاتی خۆت بەرە لای خوا زەعیفی خۆت خوایە گیان باسی زەعیفی خۆی دەکا من ئاوام و ئاوام و ئاوام و خۆی دەشکێنێت و بەرامبەر بە خوای گەورە دەی خوای گەورە خێزانەکەی بۆ چاک دەکاتەوە یەحیای پێ دەبەخشێ سەلامی خوای لەسەر بێ هەتا خوای گەورە خۆی ناوی دەنێ کوڕەکەتم ناو نای یەحیا سەلامی خوای لەسەر بێ بەردەوام تۆش لەگەڵ خوای گەورەدا دەپاڕیتەوە زەعیفی خۆت دەرخە خوای من پێویستم بە تۆیە من احتیاجی تۆم من فڵان شتم لە تۆ دەوێت ئەم داوای زەکەریا سەلامی خوای لەسەر بێت داوایەکی چۆن دەڵێ هەن شتێکی سەرسوڕهێنەرە عجایبە پیرەژنی و پیرە پیاوێ داوای منداڵ بکەن تەمەنیان بەسەر چووە بەڵام لای خوا هیچ شتێ قورس نییە داوای هەموو شتێ لە خوا بکە بەڵێ خوای گەورە یەحیای پێیان بەخشی سەلامی خوای پەروەردگاری لەسەر بێ بۆی ئیمامی ئیبن جەوزی ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ ئەگەر داوای ئەگەر لەگەڵ خوادا تەنها بوویتەوە داوای شتێکت لە خوا کرد چەند جارێک خوا پێتی نەبەخشی لەگەڵ خوای پەروەردگارا ڕەوشت و ئەخلاق و ئوسلوبی مناڵ بەکار بهێنە مناڵ وتیان چۆن مناڵ بەکار بهێنین ئوسلوبی مناڵ چییە ڕەوشتی مناڵ چییە کاتێ داوای شتێ دەکا فەرمووی مناڵ کاتێک شتێکی دەوێت داوای دەکات دەگری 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 هەتا ئەیدەنی ئەوەندە ئەگری ناچارە بی بیدەیتێ بۆیە تۆش لەخوا بپاڕێرەوە بگری بڵێ خوایە گیان فڵان شتم دەوێ لای تۆ ئاسانە ئوسلوبی مناڵ بەکار بهێنە لەگەڵ خوادا ئەگەر خوا شتێکی پێت نەبەخشی بگری بە زەلیلی بە داماوی بڵێ خوایە فڵان شتم پێ بەخش جا بزانە چۆن خوای گەورە پێت دەبەخشی بزانە خوای گەورە چۆن دڵخۆشت دەکا بەس گرنگ ئەوەیە خۆت بە کەسێکی بچووک بزانی بێگومان بچووکیشی بەرامبەر بە خوای گەورە باسی زەعیفی خۆت و لاوازی خۆت و داماوی خۆت بکە شکات بەرە لای خوا ئەوەی کە دەتەوێت داوا بکە و چۆن منداڵێک داوای شتێک دەکا بە گریانەوە تۆش داوا بکە لە خوای گەورە خوا دەوڵەمەنە سەخیە بە ئیزنی خوا هەموو شتێکت پێ دەبەخشێ کەواتە ئەم ئایەتانە فێرمان دەکات هیچ کاتێک بێ هیوا نەبینە ژیاندا هەموو شتێک لای خوا ئاسانە بەس لای ئێمە قورس و گرانە.